دیار ئەم کێشەی ئاوی چەمچەماڵ خەریکە بێ بە داستانێکی گەورە وەکو داستانەکانی گلگامێش و داستانی ئەو داستانی مەموزین و ئەوانەی لێ دێت لە شەستەکان و حەفتەکان پرۆژەی ئاوی چەمچەماڵ لە بانگەشەی هەڵبژاردنەکانە بەکار هاتووە یعنی ئەو کاتانە کە خەڵک خۆی هەڵبژاردو مەجلیس تەشریحی و مەجلیس سینەوابی ئەو کاتە خۆی هەڵبژاردووە ئەو کاتێکێک لە بەڵێنەکانی و بۆ کە ئاو بۆ چەمچەماڵ دابینەکەم بەداخەوە ئەم پرۆژەیە تا ئێستا جێبەجێ نەکراوە هەرچەند لە ڕابردوو لە سەردەمی حکومەتی بەعز ساڵی ١٧ هێڵێک ڕاکێشراوە بۆ چەمچەماڵ لە دوکانەوە بە ناوی هێڵی دوکان دوو بەداخەوە شەڕی کۆیت و دواتر ڕاپەڕینەکەی بەسەرا دێت پرۆژەکە تەواو ناکرێت ئەم پرۆژە ئامێنێتەوە تا ساڵی ٢٠١٧ لە ساڵی ٢٠١٧ بە بڕیارێک گوێزنەوەی خەنەسەر هێڵی دوکانیە کۆی نێرن بۆ سلێمانی ئێستا ئێمە لەو ئاوە لەو گۆڕەی کە بۆ چەمچەماڵ بۆ قەرار بووە ڕاکێشرێت وەکو خێر ١٧٠٠٠ لترمانە دەنێ ماڵانە کە بەشی ڕوبعێکی پێداویستیەکانی چەمچەماڵ ناکات تەمعەن بۆ ئەو بۆ ئەم قسەی کە ئێمایکەین ئێستا مەقاولەکان ماوە ئەنجام پەرلەمانی ئەو کات ماوە کە پرۆژەکەی بەسەر کردووەتەوە بەداخەوە یعنی ئەم شارە کێشەیەکی هەرە گەورەی هەیە ئەتوانی پێم بڵێت لەم ١٢ ڕۆژەدا سپاس بە هەموو تەڵژەکانە بەدەست بێخاوەنی و ئەناڵێنێ کێشەی ئەم شارە ئەوەیە تەواو تێگەشتم